من موالید 1949 لە دەفتەر خدمە، بەس لە ئەسڵا موالید 1952. ئەم عیشە لە ساڵی 1968ەوە ئێمە فێر بوومانە لە شاری بەغدا، من خۆم 2 ساڵ شاگردیم کردگە لەوێنە، لەوێ فێر بووم لەگەڵ کاکەم ڕەحمەتیە مەکینەیەکمان سەن لە ساڵی 1970 هاوردمان بۆ کەرکوک لە محەلەی شۆجە ئوتێکەمان دانا. مەکینەکە نەوعێتێ باشی هەیە، ئوتێ جوانەکات، تا برێی ئوتی شازەکات، تا برێی ئوتێکە جوان دەرەچێت، کەلپەل ناسوتێنێت. ئێمە دوومین جار بە دەست ئوتی ناکەین، بەس بەم پرێسە ئیشەکەم. ئەم مەکینەیشە، ئەم جیهازەیشە کەلپەل ناسوتێنێ بە هیچ شێوەیەک. حەزەکەی یەک سەعاتێ لەبانی کەپسیکە داینە بچۆ نان بخۆ بێرەوە جلەکە هەڵبگە، ئەوساکە جلەکە جوانەکاتەوە. ئەمە نەوعەت مەکینەکە ئەمەیە. بەس چییە؟ کەلپەل ئوتو دەست، کەلپەل ئوتو دەست جلەکە وشکەکات، یەواش یەواش ئەو جلە ئەتەقێت، شەقەبات کە تەقی ئەدڕێ ئەو جلە بە ئوتو دەست بیکەی. ئوتو دەستیش دوو سێ نەوعی هەیە، دوو سێ نەوعی هەیە. هەیە بوخاریە ئەوە باشە، هەیە بوخاریە تەقریبەن بڵێم 50-60% ئەوە باشە، بەس وەک ئەمە نابێ هێشتانە، بەس ئەمە جیاوازترێ لەگەڵ ئەوانەیە. زۆر جل دێ بۆ لامان پیسە، هەیە دێت حیبری پێوەیە، هەیە دێت خوێنی پێوەیە، هەیە دێت چەوریە ڕۆنی پێوەیە. چەوریەکە و ڕۆنەکە ئەوە 100% بە بەنزین WS هەیە ئەشۆرێت لە حەیسناعە ئەسڵی ئەوە این تەیارەیە بەنزینەکە، ئەوە بیشۆی پێی تری ئەو جلە ئۆکەی دەرەچێت. خوێنەکە ئەبێت خوێنەکە نەختە ناو ئاوە بخوسێنیت، کە خوسانت خوێنەکە شلە بێتەوە، کە شلۆ بوو لەوێ ئینجا ئۆکسیژن هەیە لە سەیدەلەکان ئەیسێنین، ئۆکسیژنەکەی لێ دێن، ئۆکسیژنەکە پاکە بێت، دواجار بەزاهی ئەیشۆین جوان دەرەچێت. لەلای ئێمە شت زۆر ڕووەدات، لەبەرئەوە ئافرەت دێ بۆ لامان، مناڵ دێ بۆ لامان، زەلام گەنج دێ بۆ لامان، پیر دێ بۆ لامان. جار وا هەیە جل دێنن، بڵێم جل وا دێ بۆ لام 50 وەرەقە دۆلاری تیا بووە، خاوەنەکەی بەڕاکردن هاتە بۆ لام وتێتی جلەکەم لەکوێ؟ وتمە کاکە ئەوە جلەکەتە، بۆچی؟ وەڵا پارەی تیایە. وتم کاکە ئەوە پارەکەتە و بڕۆ خوا حافیزت بێت، من پارەی توم بۆ چییە؟ ڕۆژێکیان برادەرێک قاتەکەی هێنا، غەسل و کەویم بۆی کرد، جلەکە دەستم کردە ناوێ، سەیرم کرد 2 ملیۆن دیناری تیایە، پارەکەم دانا، کە هات بۆ جلەکەی پارەکەم داوە دەستێ، وتم ئەویش پارەکەتە. وتی ئەمە چییە؟ وتم وەڵا کاک مامۆستا قادر، مامۆستا قادر ئەمە تا لێرەکە برای مامۆستا مەحموودە. وتی ئەمە چییە؟ وتم وەڵا ئەمە پارەی تۆ. وتی پارەی چی کاکە، گاڵتەمان پێکەی یا قەشمەریمان پێکەی؟ وتم وەڵا مامۆستا گاڵتەت پێ ناکەم، 2 ملیۆن دینار ناو جلەکەت هەبووە. ئێ وتی کاکە وەڵا ئەمە ئاگام لێ نییە، حەقە نیوەی بدەمە تو. وتم کاکە پیرۆز خۆت بێ من نامگەرەکە. زەلام وا هەیە دێ بۆ لامان ئاڵتونی تیایە، فوئاد چاوشین هەبوو ئالێ یاکە، ڕۆژێکیان دەعوات بوو لە شایی معین تەقریبەن بڵێم بایی 20 ملیۆن دینار ئاڵتون لەناو جلەکانی بوو، هات بۆ لام جلەکانی تەواو بوو، بەیانی هاتەوە بۆ جلەکانی ئاڵتونەکانم داوە پێی، وتم فوئاد ئەمە ئەمانە ئەم جلانە ئاڵتونەکانی تیا بووە. وتی کاک حەبیب گاڵتەم پێ مەکە. وتم کاکە وەڵا گاڵتەت پێ ناکەم، ئەم حەمکە ئاڵتونە ناو جلەکان تۆ بووە. وتی وەڵا خۆم منەم کردە، مناڵەکانیش منەیان کردە، ئەم ئاڵتونە لە کوێوە هاتە؟ وتم کاکە بچۆ بۆ ماڵەکە ئاڵتونەکان کردم و بێرە بۆ من یەکێتەوە. دەستێ کردە خەنینە. اینجا لای ئێمە چت ئاوا زۆر ڕوودات. ئیسا ئێمە بۆ ئەگە 1000 دینار لە ناو جلەکە بێت، دەمبوزێکی لێ دەمەی کەمە قەدیا هەتاکو خاوەنەکەی دێ بۆی، خاوەنەکەی هات بۆی ئەڵێم کاکە ئەو 1000 دینارە ناو جلەکان تا بوو ئەیدەمەوە پێ، ئەڵێ کاکە زۆر مەمنون ماڵی ئاوا.